لە یادی تاوانی کیمیایی بارانی هەڵەبجەدا خەڵکی شارەکە قسەی دڵیان دەکەن و دەڵێن چیتر بەسە بەڵێنی سەدبارە و جێبەجێ نەکراو. ئیتر کاتی کردارە و شارەکە پێویستی بە خزمەتی کرداریە نەک گفتاری بێرەفتار. هەڵەبجە تا ئێسش بەرکەوتوچکی کیمیایی هەیە پێویستی بە چارەسەر هەیە کاکە. هەڵەبجە پێویستی بە شیعار و بە پۆستەرات و بە لافیتە نییە لە دەواازەی شارە هەڵیواسیت. هەڵەبجە پێویستی بەوە نییە جلی ڕەشی بۆ لەبەر بکرێ و لە سەرۆکایەتیەکانی حکومەتە خۆتی پێوە دەربخەیت و پێنج خولەک بۆی ڕابۆسی وەرە واز لە گفتار بێنە بڕۆرە قۆناغی کردار ئیتر تەواو. هەڵەبجە باوەڕی بە هیچ بەڵێنێک نەماوە تێر بۆ لە هەموو بەڵێنێک. هەڵەبجە کاول بووە، یعنی ئەمە هەڵەبجە پێش سەدام حوسێن چۆن بۆی تەجاراوەیە ئەوە 34 ساڵە هەڵەبجە کیمیایی کراوە هەر چۆن ئەیبینی بازاڕەکەی چۆن ئەیبینێراوە یعنی هەر هیچی تا بەسەر نییە. وەڵی حەق بووە ئەم خەڵکە بڕۆشنایەتە بەردەم ئەو سێتەرەی هەڵەبجە بیانیانێڵا یەک مەسوول داخلی هەڵەبجە پێ هەموویەت بازێ پارە وەرەگرێت و بازێ پارە لەسەر ئەم خەڵکی فەقیر و هەژار و ئەم قوربانیە خوات و ئەڕوات و هیچی تا بەسەر نییە. هاوڵاتیەک دەڵێت 34 ساڵە بازرگانی بە خوێنی شەهیدەکانی هەڵەبجەوە دەکرێت و ئازار و برینی شارەکەش هەروەک خۆیەتی. هیچ پرۆژەیەک لە هەڵەبجە نابینرێت کە ببێتە مای دڵخۆشی خەڵکو و ڕۆژ لە دوای ڕۆژ برینی بریندارەکان قوڵتر دەبنەوە. ئیرادە و دەرونی کەسوکاری شەهیدانیش تەواو ڕووخاوە. والله وەزعی هەڵەبجە ئەوەیە ئەیبینن بەڕاستی ئەوەی کایەوت بە تەنها جێمێڵ بەڕاستی بە تەنها جێیان هێشت حکوومەتێکی بێوەعدی درۆزنی گەندەڵ هەڵەبجەیان جێهێشت و هەڵەبجەیان ئەوە نەیتر وێران کرد. ینی وێرانکردنی کیمیابارانی هەڵەبجە برینێک بوو برینی ئێمالکردنەکەی زۆر لەوە بریندارکردتر بوو بۆ شەهیدان و بۆ کەسوکاری هەڵەبجە. لە سایی ئەم دەسەڵاتە خۆماڵیەوە بەناو خۆماڵیەوە پەیامەکان هەردووبارن ئەوەیە کە شکۆی مرۆڤ پارێزن شکۆی هەڵەبجەیەکان پارێزن نەک شکۆی هەڵەبجە شکۆی سەر تاسەری تاکی کوردیشان تێکشکان بەداخەوە. ئێمە وەک مرۆڤەکانیشانی هەمال کردووە شەقام و جادە و بان و کۆڵانەکانیشمانیانی هەمال و وێران کردووە. هەڵەبجە کە سمبول و ڕەمزی قوربانیدانی نەتەوەیەکە 30 ساڵە چاوەڕوانی خزمەت و ئاورد لێدانەوەی دەسەڵاتی کوردیە بە جۆرێک کە لە ئاس قوربانیدانی هاوڵاتیانی ئەو شارەدا بێت. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.